بەناوی خوای بەخشندەی میهرەبان. سڵاوتان لێبێت بەڕێزان. وا بڕیارە 29 ی ئەم مانگە کامیرەی خاڵ بۆ خاڵ بکەوێتە کار. لە قۆناغی یەکەمدا لە سنووری پارێزگەی سلێمانی جێبەجێ دەکرێت، لە تاسڵوجەوە بۆ قەزای دوکان دەکەوێتە بواری جێبەجێکردنەوە. لە بەرنامەی ئەمڕۆ قسە لەسەرەوە دەکەین ئەو گرێبەستەی کە کراوە، ناوەڕۆکی گرێبەستی کۆمپانیەکە لەگەڵ حکومەت چی لە خۆ دەگرێت، بۆ ماوەی چەند ساڵە، داهاتەکەی لە بەینی کۆمپانیا و حکومەت چۆن دابەش دەکرێت، و ئایا ئەمە بۆ سەلامەتی هاتوچۆ و کەمکردنەوەی ڕووداوەکانی هاتوچۆ یاخود بۆ زیاتر پارە پەیداکردنە، یاخود حکومەت ڕێکاری تری نەبوو کە بۆ خۆی ئەم پرۆژەیە ئەنجام بدات، یاخود بە شێوەیەک ڕووداوەکانی هاتوچۆ کەم دەکرێنەوە. لەگەڵ هەریەک لە بەڕێزان دیلمان حەمە نادر سەرۆکی ڕێکخراوی ترافیک، هەروا عیماد حەمید پارێزەر لە ستۆدیۆ، هەروەها دواتریش وا بڕیارە کەریم عەلی ئەندامی ئەنجومەنی پارێزگەی سلێمانی لەگەڵمان بێ. سوپاسی ئامادەبوونتان دەکەین. کاک عیماد بەخێر بێن، لەگەڵ بەڕێزتانەوە دەست پێ بکەم سەبارەت بە هەندێک زانیاریمان بدەی لەسەر گرێبەستەکە، گرێبەستی و کۆمپانیای کە کراوە لەگەڵ حکومەت بۆ ماوەی چەند ساڵە، تێچووی پرۆژەکە چەندە، داهاتەکە لە بەینی کۆمپانیا و حکومەت چۆن دابەش دەکرێ؟ بەڵێ، سوپاس کاک حەکیم بۆ ئەم دەرفەتە و سوپاس بۆ گرنگیدانتان بەم بابەتە. دیارە ئێمە لە فیدراسیۆنی ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی لە ساڵی پار بە دەردی کورد دەڵێ کون نەما سەری پیانەکەین بۆ ئەوەی کە داد و بابەت و قسەی خۆمان سەبارەت بەم بابەتە لەم یاداشتەیە کە ئەم یاداشتە زیاتر لە 11 خاڵ زۆر بە وردی لە فیدراسیۆن ئامادەمان کردبوو لە ڕووی یاساییەوە کە ئەم کار ئەم گرێبەستە چ کارەساتێکە. دیارە ئەم گرێبەستە کە لە نێوان ژمارە 3 ساڵی 2021 لە نێوان وەزارەتی ناوخۆ و ئەو کۆمپانیایی کە ئەم بابەتەی پێ سپێردراوە و گرێبەستەکە لە 17 بڕگە پێک دێ و بەو شێوەیە کە لە دوو ساڵی یەکەمە 80% بۆ کۆمپانیاکەی داهاتەکەی و 20% بۆ حکوومەتە، دواتر عەکسە بێتەوە لە بۆ 15 ساڵێکی تر 20% بۆ کۆمپانیاکە و 80% بۆ حکوومەتە. و ناوەڕۆکی گرێبەستەکە بۆ ماوەی 15 ساڵە. بەڵێ. بەڵێ. یعنی تا کۆمپانیاکە بزانم گوژمەی پرۆژەکە 53 ملیارە. بەڵێ. 53 ملیار و 590. 53 ملیار و 590 ملیۆن دینار. یعنی تاوەکو کۆمپانیەکە پارەکەی خۆی وەردەگرێتەوە 70% بۆ کۆمپانیا، 30% بۆ حکومەت. پەیوەندی بە پارەی خۆیەوە نییە، چونکە پارەی کۆمپانیاکە یعنی هیچ ئەرکێکی وای ناکەوێتە سەر لە بەرامبەر بۆ هەموو پارەی کە وەریەگرێ، چونکە تۆ یعنی حساب کە لە بۆ نمونە لە شاری سلێمانی 600 هەزار ئۆتۆمبیلمانێکە و 600 هەزار ئۆتۆمبیلە تابلۆیان پێدراوە. ئەگەر یەک ئۆتۆمبیل لە خلالی یەک مانگە یەک جار با لەو کامێرانە ئەگەر 100 هەزاری بۆ حساب بکەین ئەکاتە 60 ملیار دینار، 42 ملیاری ئەچێ بۆ کۆمپانیاکە. یعنی لە یەک مانگە؟ بەڵێ. لەبەرەوە بابەتەکە هیچ پەیوەندیدار نییە بە حەقی کۆمپانیا. اینجا یعنی بە ساڵێک بە ئاسانی ئەوەی کە لە پرۆژەکە خەرج کراوە 53 ملیارەکە بە ئاسانی بەدەست دێنرێتەوە. زۆر اعتیادی، یعنی ئەگەر یەک جار تۆ لەسەر جادەکە خەیاڵە بڕوا، ئەگەر معدلی ئەو غرامەی کە دانراوە بۆ ڕۆشتنەکە دا، ینی معدلەکەی مە 100 هەزار حساب بکەین لە 70 هەزارە تا بەرەو سەر 250 هەزارە، 100 هەزار بۆ معدل وەرگین، 600 هەزار ئۆتۆمبیلی دێ، 100 هەزارەکە زەڕبی 600 هەزارەکە کە 60 ملیار دینارەکە، 42 ملیاری لەو 60 ملیارە بۆ کۆمپانیا ڕوا، 42 ملیار زەڕبی تۆ 24 مانگە دێ لە 2 ساڵە، بزانە چ ڕقمێک دەرەچێ و ئەو کۆمپانیایە چی ئەدا بە حکومەت، چ خزمەتگوزاریک پێشکەشەکە تا تۆ ئەو ڕقەمە زەبەلاحانەیە تێ. ئەمە جگە یان ئێمە توانی بڵێ کامێرەی کۆکردنەوەی داهاتە زۆر بە کورتی پوختێکی. باشە بەس بنەمای یاسایی هەیە لە ڕووی یاساییەوە چۆنە؟ نەخێر گرێبەستە. وەڵای زانی چۆن کاک حەکیم، ئەم بابەتی یاسایی بوون و نایاسایی بوونە چیرۆکێکی زۆر دوور و درێژە، من زۆر لەسەری ناوەستم، چونکە ینی تۆ کاتێک ئەڵێی یاسا یا نایاساییە ئەبێ مەرجەعێک دەبێ ئەم قسەیە یەکلایی بکاتەوە. داواکاری گشتی سلێمانی، فەرمانگەی داواکاری گشتی سلێمانی لە 18/8/2022 کتابێکی بۆ دەستەی دەستپاکی سلێمانی کردووە، زۆر بەڕوونی پێمان ڕڵێ کە ئەم بابەتە نایاساییە و پێچەوانەی بەشی 11 لە یاسای هاتوچۆی ژمارە 86 ساڵی 2004 و ئەو گرێبەستە کە کراوە و گرێبەستە، چونکە ئێمە ڕێنمایی نووسراوی داواکاری گشتی کە دەڵێ. بەڵێ، نووسراوی داواکاری گشتی ژمارە 6 ڕقم 1137، بەڵێ، فەرمانگەی داواکاری گشتی سلێمانی لە 18/8/2022 کردووە. هەرم بابەتە نییە، فەرمانگەی داواکاری گشتی سلێمانی دوو جار نووسراوی بەرز کردوێتەوە. ئێمە لە ناوەڕۆکی یاداشتەکە بە ورتی لە فیدراسیۆنەوەمان این کردو دوو جار جەختکردنەوەی کردووە بۆ سەرۆکایەتی داواکاری گشتی لە هەولێر، سەرۆکایەتی داواکاری گشتی کتابی کردو بۆ وەزارەتی ناوخۆ، دوو جار ژێوان جەختکردنەوەیان کردو بۆ وەزارەتی ناوخۆ، وەزارەتی ناوخۆ وەڵامیشی ناونێتەوە. بەڵێ. بەس ئێستا پێچەوانەی یاسای هاتوچۆیە بە پێیەوە بێت؟ زۆر بە ڕوونی، یانی کە فەرمانگەی داواکاری گشتی داوا ئەکا لێکۆڵینەوە لەم کەیسا بکرێ و داوا لە دەستەی دەستپاکی ئەکا کە لێکۆڵینەوە بکا. بۆ حکومەی کە نەک تەنیا لەبەری پێچەوانی یاسای هاتوچۆیە، لەبەرئەوەی زۆر بە ڕوونی چێتی ئەبێتە هۆی زیانگەیاندن بە بودجەی گشتی. بۆچی ئەبێتە هۆی زیانگەیاندن بە بودجەی گشتی؟ چونکە ئێمە ڕێنمایی ژمارە دووی ساڵی 2016 مانەیە کە تایبەتە بە گرێبەستە حکومییەکان، ئەڵێ نابێ هیچ یەکێک لەو گرێبەستانەی کە حکومەت دەیکا گرێبەستەکە زیانی هەبێت بۆ بودجە و داهاتی گشتی. بەڵام تۆ سەیری بەند بۆ نموونە سەیری بەندی حەڤەکە لە گرێبەستەکە کە هەیە ئەڵێ ئەگەر هاتوو پرۆژەکە لەلایەن لایەنی یەکەمەوە یانی لایەن وەزارەتی ناوخۆ حکومەتی هەرێمەوە لە هەر قۆناغێکا هەڵوەشایەوە ئەوا کۆمپانیاکە چی وەرەگرێ؟ بڕی تێچووی پرۆژەکە ئەمە اعتیادیە پرۆژەیەکی کردووە تێچوویەکی هەبووە حکومەت تێچووەکی بۆ لەگەڵ قازانجی پێشبینی کراو یعنی چی قازانجی پێشبینی کراو؟ تۆ لە گرێبەستێکا کە بانگەشەی ئەوە بۆ منەکەی کە ئەمە بۆ سەلامەتی هاوڵاتیانە قازانج یعنی چی؟ قەینا قازانجی یعنی چی قازانجی پێشبینی کراو؟ بەو واتایەی کە ئەمە حکومەتی هەرێمی کوردستان لەسەر ئەو داهاتی سلێمانی کە هەموو ڕۆژێ لە تەلەڤزیۆنا پێمان ڕڵن داهاتی سلێمانی کورتیە ناو بانقەکان پاری تیانی و موچەمان نییە و خۆ کۆمپانیاکەش ناوەستێ بە دیار ئەوەی کە من پێ ساڵ جارێ سەنەویەک تازە بکەمەوە یانی کەمەوە داهات ئەبێ مانگانە لە داهاتی بەڕێوەبەرایەتی گشتی هاتوچۆی سلێمانی ئەو بڕە پارەی بدرێتە کۆمپانیاکە. بە نەقد وەری دەگرێت. بە نەقد بە وشکی. سوپاس دەکەم. دوای دێینە سەر سنووری کارکردنی کەش چۆنە پێی گرێبەستەکە. کاک دیلمان جەنابیشت بەخێر بێی. دەمانەوێ وەکو جەنابت وەکو شارەزایەکی هاتوچۆ ئەو سەرنجمان بۆ بدەی لەسەر ئەو کامێرەی خاڵ بۆ خاڵ. چۆنە لە وڵاتانی تر چۆن جێبەجێ دەکرێت لە کوردستان ئێستا باشە خراپە کار پێکردنی یاخود بەر لەوە دەبوا چیتر بکرێ؟ سەرەتا سوپاس بۆ ئەم دەرفەتە. کامێرەی point to point یا ئەوەی کە پێی وترێ کامێرەی average واتە تێکڕای خێرایی شەقام ئەمە سەرەتا لە وڵاتی سویس ئوسترالیاوە سەری هەڵا و بیرۆکەکە لێەوە دەستی پێکرد لەو کاتەوە هەتا ئێستا کامێرەی point to point یا خاڵ بۆ خاڵ لە هەر شوێنێک کە دانرابێ بەو شێوەی کوردستان لە پڕێ هەموو شەقامەکان بەیەکەوە تۆڕێکی کامێرە دانەنراوە. لە وڵاتان هاتون مەسەلەن دراسە کراوە چ ڕێگایەک و بە تەحدید چ مەسافەیەک لە ڕێگاکە مەترسی زۆری لەسەرە یا ڕووداوی زۆری لێکەوێتەوە یان گیان لەدەستدانی زۆر لەسەر ئەو شوێنە ئەو شەقامە ئەو ئاستە بووە هن ئەو ئەو پارچە شەقامە بە کامێری point to point کۆنترۆڵەکەن بۆ ئەوەی بە درێژایی شەقا ئەو ماوەیە شۆفێر خۆی پارێزێ لە خێرایی زۆر و نەتوانێت خێرایی زۆر بەکاربێنێ بەڵام ئەوەی لە کوردستانە بەدیەکرێ بە جارێک هەموو شەقامەکان ئەمە بۆ خۆی نیشانەی پرسیارە و بێگومان ینی بازرگانی گەورە لە پشتێوەیەتی و ئەوەی کە کاک عیمادیش باسی کرد زۆر ڕاستە یعنی ئەوەی کە باسی کرد 6 ملیار دینار لە مانگێکا بۆ نمونە بەو شێوەیە بێ پەیدایەکە بەو ئەگەرە بڵێن 30 ملیار یعنی داهاتی هات هەموو هاتوچۆ ئی سلێمانی لە ساڵێکە ناچێتە 6 ملیار یعنی مانگانە دە بۆ 15 ملیارە بزانم بەڵێ بەڵێ نا یعنی ناچێتە بە ساڵەکە ناچێتە یعنی هەندێ جار ڕەنگە بچێتە ئەو 200 ملیار یا لە 50 ملیارانی واتە داهاتی مانگێکی ئەم کامێرانە بەقەدەر هەموو داهاتی هاتوچۆی سلێمانیە بە ڕسومات و غەراماتی شۆکە کە دەستێکەوێت کە چەند لەسەر هاتوچۆ باسەکە ناڵێن داهاتێکی زۆری هەیە و چیوانە جامە واکە مەسەرەن ئەم داهاتە پێویستە ئەم کۆمپانیایە بیدرێتێ واتە مانگانە ئەگەر شۆفێریش نەچووبێ میرانەی مەسەلەن سەرپێچیەکەی بە حکومەت فەرزە لەسەری ئەبێ قەرزی شۆفێرەکان با بە کۆمپانیاکە لە کاتێکا کە ئێستا لە هەموو وڵاتە باز لە کورتهێنانی بودجە و قەیرانی دارایی و با بڵین فەقیری حکومەت باسەکرێ لە لایەکە کۆمپانیایەکت هێناوە کە ئەبێ یانزە کەڕەتی داهاتی هاتوچۆ ساڵانە بیدەی بەم کۆمپانیایە جامە بۆ خۆی ینی خۆی جێی سەرنجە ینی باشە بەس وتت لە وڵاتان بەم شێوەنی ئێستا قۆناغی یەکەم تاسڵوجە دوکان 24 کامێرەی بۆ دانراوە بەڵام بە هەمووی بڵێن کۆی گشتەکەی 225 بەڵێ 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 ئەتوانین بڵێین یەک لەسەر دەی دانراوە. باشە لە وڵاتان بەم شێوە نیە وتت هەمووی بکرێ ئاوا بە کامێرە بتەنرێت لە هیچ لە وڵاتانی پێشکەتوش کە ڕێگاوبان هەیە هێڵکاری هاتوچۆ هەیە ڕێگاوبانەکان سەلامەتن quality ئۆتۆمبیل باشە. بە دڵنیایەوە نییە یعنی بەو شێوەیە کە هەموو وڵات یەکجا بڕیار بن هەموو وڵات کۆمپانیایەک هەمووی بکا بە ڕێگەکانی دەرەوە و مەسەلەن لە ئێستا ئەم گرێبەستە کە باسی ئەم ناوچەیە و هەڵەبجەوە ماناکە لە ناو گرێبەستەکەیا شەقامی شەستیش هاتووە یعنی بە دڵنیایەوە لە ناو گرێبەستەکە کاک عیماد لەسەر 100 متری و 60 متریش هاتووە کە ئێستا زۆر مناقەشە لەسەرەوە ئەکرێ ئەڵێن لەسەر 60 متری تیایا نییە مادەم لە گرێبەستەکەیا هەیە کۆمپانیاکە ئەتوانێ بەیانی داینێ چونکە ئەو لە عەقدەکەیا هەیە ها یعنی دەزم لەی one point one point ەوەیە one point ە بەڵێ بەڵێ. ئەمەی کە ئێسا یەک one point ە بەس ئەمە ئەم عەقدە باسی گرێ point to point ەکە و ئەم point to point ە ئەڵێ ئەوێش ئەگرێتەوە واتە ئەگەر ئێستا نەشکرابێ کۆمپانیەکە بۆی هەیە بیکا بەرحاڵ بەم شێوەیە ئێستا بۆ نمونە ئەگەر لە کوردستانە ئامانج لەم کامێرانە سەلامەتی شۆفێر و گیانی هاوڵاتی وایە ئەبوایە ئێمە یەکەم جار لە ڕێگەی کەلار سلێمانیەوە دەستمان پێکردایە و لەو مەسافانەیە کە ڕێژەی قوربانی تیایە زۆرە و تاقیمان کرداتەوە شەش مانگ بزانین چەند ئاستی قوربانی ئەهێنێتە خوارەوە ئەمە ئەم تەجروبەیە چەند پێویستە لە شوێنەکانی ترا بکرێ بەڵام بەداخەوە یعنی ئێستا لەسەر شوێنێک ئەکرێ کە ڕێژەی قوربانی بەقەدر ئەو شوێنە نییە بەڵام هاتوچۆی زۆر تیایە یعنی ڕەنگە شۆفێر زۆرتر تیژڕەو بێ دەرفەتی خێرایی لەسەر ڕێگەی دوکان زۆر زیاترە لە دەرفەتی خێرایی لە ڕێگەی کەلار سلێمانی چونکە ڕێگەکە ناوچەکە شاخاویە ڕێگەکە خراپە هەڵکەنراوە ئەمانە ڕەنگە لەوێ زۆرتر خەڵک تووشی ئەمە ئەمە بەڵگەیشکەیە لەسەرەوەی کە ئامانج لێی کۆکردنەوەی داهاتە نەک سەلامەتی هاوڵاتی. ئێمە توانین ئەلێرە حکومەت بە پرسیارێ تاقیکەینەوە مەسەلەن ئەگەر بە فعلی ئێستا لە گرێبەستەکەشا چەند دێڕێ نووسراوە لە پێناوی کەمکردنەوەی ڕێژەی قوربانی و ئەوانە ئەگەر بە فعلی ئەم شتەوایە ئەتوانرێ لە جیاتیەوەی شۆفێر با بڵێین غەرامە بکرێ بە غەرامەی مادی بکرێ ئەتوانرێ مەسەلەن point بکرێتە سەر مۆڵەتەکانیان. چۆن یانی؟ لە وڵاتانە تۆ لە ساڵێکا مەسەلەن وڵاتێ بۆ وڵاتێکە گۆڕێ بۆ لە سێ point بۆ پێنج point بۆت هەیە مخالەفەت هەبێ لەمە لایە مۆڵەتەکە لێ ئەسەنەوە یان مەسەن هەریەکان بەپی مەسەلەن یاسای خۆیان ڕێکیان خستووە point ی یەکەم وا point ی دووەم وا point ی یعنی کە بوو بە سێ point لە هەندێ وڵاتە مخالفەی گەورە گڵۆپی سوورەی point ێکی لێسەن یا دوو point ئەچێتە سەر مۆڵەتەکە و بێ بە سێ مۆڵەتەکەت لێ کشێنەوە بۆ ماوەی بۆ نە ساڵێک یا بۆ چەند ساڵ ئەمە واکە جیاوازی بینی فەقیر و دەوڵەمەنیش نایەڵێ بەرپرس و نازانم ئەوەی کە لە خوارەوە هیچ ئەمانە نایەڵێ و ئامانجی حکومەتیش دەرەخا کە ینی ئامانجی با بڵین سەلامەتی هاوڵاتیە. سوپاس دەکەم دوای دێمەوە خزمەتت بچینە لای کاک کەریم عەلی ئەندامی ئەنجومەنی پارێزگای سلێمانی کە بەڕێزیان لە کەلارەوە لەگەڵمان دەبێت. مامۆستا کەریم سوپاسی ئامادەبوونت دەکەین. ئەگەر سەرنجی ئەنجومەنی پارێزگەی سلێمانیم پێ بڵێ لەبارەی کامێرەی خاڵ بۆ خاڵ و پێشتریش ئێوە ڕەتتان کردبۆوە هۆکاری ڕەتکردنەوەکە چی بوو و بۆچی سەرڕای ڕەتکردنەوەی لەلایەن ئێوە لە سنووری پارێزگەی سلێمانی کەوتۆتە بواری جێبەجێکردنەوە ئامانجی پرۆژەکەش چۆن دەبینی؟ دەستخۆش بۆ بەڕێزتان، سڵاو لە میوانە بە point کە لە سنووری پارێزگای سلێمانی دانراوە لە ئێستادا وەکە وا بڕیارە لە 29 مانگ بکەوێتە حاڵەتی کارکردنەوە. ئێمە لە ئەنجومەنی پارێزگای سلێمانی ئەم پرۆژەیەمان لە مانگی هەشتی ساڵی 2022 ڕەت کردۆتەوە، ئەمەش بەرمەبنای کۆمەڵێ بابەت کە ئەویش وەکو نووسراوێکی داواکاری گشتی کە ئەڵێ بە هەدەردان لەم بابەتە هەیە و هەروەها لە بەپێی یاسای ژمارە سێی ساڵی 2009 یاسای پارێزگاکانی هەرێمی کوردستان ئەبوایە بۆ ئەم پرۆژانە بگەڕایانەوە بۆ ئەنجومەنی پارێزگای سلێمانی و لە ئەنجومەنی پارێزگای سلێمانی ئەم پرۆژەیە پەسەند بکرایە، ئەمەیش نەکراوە، ئەنجومەنی پارێزگای سلێمانی هەر ئاگەداری نەبووە هەتاکو قۆناغەکانی جێبەجێکردنی پرۆژەکە چۆتە بواری جێبەجێکردنەوە و هەروەها ئەبوایە پرۆژەی tendering ەکەی لە پارێزگای سلێمانیە بۆ بکرایە کە ئەویش هەر ئاگادار نەبووین و هەر لەم سنورەیش نەکراوە و لەسەر داهاتی سلێمانیش کراوە کە لە کاتێکا tender ەکەی بۆ سلێمانی لێنەدراوە بۆیە من هەر بۆ ئەم بابەتەیش دەڵێم کە وەزارەتی ناوخۆ خۆی تەندەر لێدا پێویستە پارەکەیشی خۆی دابینی کا چۆن دابینەکا با لەسەر داهاتی سلێمانی نەبێ سلێمانی خۆی حاڵی زۆر خراپە بۆ داهات و بۆ بۆ. بۆ نەختینەی دارایی، ئەم بارگرانیەش بکەوێتە سەر شانی ئەوە بە دڵنیایەوە هەموو سێکتەرەکان ڕائەوەستێ. ئێستا داهاتی هاتوچۆ دەرەقەی ئەو کامێرە زەبەلاحە نایە کە ئەکەوێتە کار و هەروەها پێشێلی یاسای هاتوچۆی تیایە، بۆیە ئێمە لە ئەنجومەنی پارێزگای سلێمانی بە وردبوونەوەمان لە ڕێگاوبانەکانی سنوورەکە کە زۆربەی ڕێگاکانمان ناوی ڕێگای مەرگە و بە وردبوونەوەمان لە لە بەرپرسان کە زۆربەی ئۆتۆمبێلەکانیان چەندی ژمارە لە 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 سنووقی ئۆتۆمبێلەکانیان هەیە لە چەند کیلۆمەترێکا چەند ژمارەیەک ئەگۆڕن، ژمارەی پێشمەرگەیان پێیە، ژمارەی سپییان پێیە، ژمارەی شینیان پێیە و ژمارەکانە ژمارەی ڕەشیان پێیە، یانی ئەنواع ژمارەیان پێوە ئەیگۆڕن و هەروەها بەرپرسان بە ئاشکرا بە نووسراوی وەزارەتی ناوخۆ بینیمان داوای لێخۆشبوونی سزاکانیان بۆ ئەکرێ، بەڵام بۆ هاوڵاتیەکی بێ دەست و کەم دەسەڵات ئەمە نییە، بۆیە لە بەوردبوونەوەمان لەم بابەتە و هەر ڕوون نەب هەر وردیش نەبین و لە ناو گرێبەستەکە ئەم پرۆژەیە لە ئەنجومەنی پارێزگای سلێمانی ڕەت کراوە و داوامان کردە ئەم پرۆژەیە ڕابگیرێ و نەکەوێتە کارەوە بۆ ئەوەی هاوڵاتیانی سنوورەکە لەمە زیاتر باری شانیان قورس نەبێت. باشە بەس بۆچی سەرەڕای ڕەتکردنەوەی ئێوە کار بەم ڕەتکردنەوەی ئێوە نەکرا؟ دەبێ کێ جێبەجێی بکا ئەو بڕیارەی ئەنجومەنی پارێزگەی سلێمانی کە بەڕێز دەڵێ لە مانگی هەشتی ساڵی ڕابردووەوە ئەمەتان ڕەت کردۆتەوە بزانم داواکاری گشتیش هەر نووسراوی کردبوو لەسەر ئەو پرسە. پارێزگاری سلێمانی لایەنی یەکەمە بۆ ڕەتکردنەوە و بۆ جێبەجێ بڕیارەکانی بۆ جێبەجێکردنی بڕیارەکانی ئەنجومەنی پارێزگا پێویست بوو پارێزگاری سلێمانی دوای دەرچوونی بڕیارەکەی ئەنجومەنی پارێزگا ئەو بڕیارەی جێبەجێ بکردایە بەبێ گەڕانەوە بۆ لایەنەکان، بەڵام بەداخەوە لە پارێزگای سلێمانیە بە بیانووی ئەوەی کە گرێبەستەکەی لەلایەن وەزارەتی ناوخۆ ئەنجامدراوە، نووسراوەکە و بڕیارەکەی ئەنجومەنی پارێزگای سلێمانی ئاراستەی وەزارەتی ناوخۆ کراوە لە مانگی نۆی ساڵی 2022 ەوە، ساڵی ڕابردوو، ئەمەش بۆ خۆی بۆ وەلاڕێدابردنی بابەتی ڕەتکردنەوەکە بووە کە ئەنجومەنی پارێزگا بڕیاری لێداوە. بۆیە ئێمە کۆمەڵێک ئەندام لە مانگی یانزەی ساڵی 2022 دوا بە واژۆی دوانزە ئەندامی ئەنجومەن داوامان لە سەرۆکایەتی ئەنجومەنی پارێزگای سلێمانی کرد کە داوای ڕوونکردنەوە لە پارێزگاری سلێمانی بکرێت بۆ ئەوەی بۆ بڕیاری ئەنجومەنی پارێزگای جێبەجێ نەکرد و پێشێلی بڕگەی سێ لە مادەی 19 لە یاسای سێی 2009 یاسای پارێزگاکانی هەرێمی کوردستانی کرد. بەڵام بەداخەوە لەلایەن دەستەی سەرۆکایەتی و لەلایەن ئەنجومەنیشەوە ئەم نوسراوە ئاراستەی پارێزگار نەکراوە، ئەوەی تا ئێستا ئێمە بەدواداچوونمان هەبێ بۆی و بە زارەکی پارێزگاری سلێمانی ڕایگەیاندووە کە ئەو نوسراوە و بڕیارەکەی ئەنجومەنی ئاراستەی وەزارەتی ناوخۆ کردووە لە کاتێکا ئەم گرێبەستە و ئەم پرۆژەیە بۆ سنوری پارێزگای سلێمانی بوو، وەکو ئاماژەم پێدا بە پێی یاسای ژمارە سێی ساڵی 2009 پێویست بوو لە ئەنجومەنی پارێزگا ئەگەر پرۆژەیەکی وا بێتە ئاراوە پەسەند بکرێ، ئەسڵەن هەر پرس بە ئەنجومەن نەکرابوو، بۆیە دووبارە و سێ بارە ئێمە هەر دوێنێ 24 ی پێنج بەشێک لە ئەندامانی دیکەی ئەنجومەنی پارێزگا بە یاداشتێک داوامان کردو داومانەتە دەستەی واژوومان کۆ کردوتەوە لەم هەفتەیە ئاراستەی دەستەی سەرۆکایەتیەکەین بۆ میوانداریکردن و بانگێشتکردنی پارێزگاری سلێمانی و بەڕێوەبەری هاتوچۆ و نوێنەری فەرمانگەی داواکاری گشتی بۆ ئەوەی بە هەموومانۆ هۆکاری جێبەجێنەکردنی بڕیارەکەی ئەنجومەنی پارێزگامان بۆ ڕوون بێتەوە و هەروەها لایەنی هاتوچۆش کە لایەنێکی مەعنییە لە ژێر چاودێری ئەنجومەنی پارێزگای سلێمانیایە پێویستە بڕیارەکانی ئەنجومەنی پارێزگا جێبەجێ بکا چۆن بڕیارەکانی وەزارەتی ناوخۆ جێبەجێ ئەکا بەڵام بەداخەوە لایەنی هاتوچۆش خۆیان بەوە لە بابەتەکە لادەن کە ئەمان لە ژێر فرمانی وەزارەتی ناوخۆن بۆیە ئەم بڕیارەیان جێبەجێ نەکردووە، بڕیارەکە لە گرێبەستەکە لە وەزارەتی ناوخۆ کراوە. هەر بۆ بەرچاوڕوونی بەڕێزتان ئەم گرێبەستە لە هەرەمی دەسەڵاتی حکومەتی هەرێمی کوردستان کراوە، لە ئەنجومەنی وەزیران کراوە. حزبە پێکهێنەرەکانی ئەنجومەنی وەزیران بەرپرسی یەکەمن لەم بابەتە. ئەو حزبانە وەکو پارتی دیموکراتی کوردستان، یەکێتی نیشتمانی کوردستان، بزوتنەوەی گۆڕان و حزبی سۆسیالیستی کە ئەندامێکی لە ئەنجومەنی وەزیرانایە پێویست بوو ڕێگەیان بگردایە لەوەی کە ئەم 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 بەناو سیستەم و ئەم بەناو سزادانەی هاوڵاتیان نەکرایە لە پارێزگای سلێمانیە. پێویستە لە بری ئەوە هەوڵیان بدایە داهاتەکانی وەزارەتی ئاوەدانکردنەوە ڕێگاوبان بگەڕێننەوە بۆ خزمەتکردنی خزمەتکردنی ڕێگاوبانەکان ئەو داهاتانەی کە ئەیبینین هەموو ئۆتۆمبێلێک لە دەروازەکان کە داخل ئەبێ ئۆتۆمبێلی بارهەڵگر بڕی دە دۆلاری لێ وەرەگرێ بە ناوی ئاوەدانکردنەوە. کۆمەڵێکی زۆر مەڵبەندی کێشمان هەیە بە دەست سەختەوەیە کە داهاتەکەی پێویستە لە ڕێگاوبانەکانا سەرف بکرێ، بەداخەوە داهاتەکەی شەختەی با. هەروەها ئێستە لە مەرزی پەروێزخانەوە زیاد لە 300 بارهەڵگر بە ناوی پاشماوەی سووتەمەنییەوە دەڕواتە وڵاتی ئێرانەوە، هەر بارهەڵگرێک 273 بۆ 300 هەزار دیناری بە ناوی ڕێگاوبانەوە لێوەرەگیرێ، ئەنجوومەنی وەزیران پێویست بوو و هەروەها لە کاتی نوێکردنەوەی ساڵانەی ئۆتۆمبێلە بڕێک پارە بە ناوی ڕێگاوبانەوە لە خاوەن ئۆتۆمبێلەکان وەرەگیرێ، پێویست بوو ئەنجوومەنی وەزیران بڕیاری بدایە ئەم پارانە کە یاسا دیاری کردووە بە پێی یاسا هەموو لە سندوقێکا کۆ بکرایەتەوە ڕێگاکانی پێ دیزاین بکرایە و ڕێگاکانی پێ ڕێک و پێک بکرایە نەک بڕیارێک بدا بەم ڕێگایانەی کە ناوی ڕێگای مەرگە بۆ نموونە ڕێگای تاسڵوجە سلێمانی دوکان 12 کامیرەی لەسەر لادن لە side ی ڕاست دانێ و 12 لە side ی چەپ دابنێ بۆ ئەوەی زۆرترین پارە کۆبکاتەوە و بە پێی ئەو گرێبەستە کە کردوویانە 70 لەسەدی بۆ کۆمپانیا بێ. بەڕاستی ئەمانە من هەر لێرەوە ئەیڵێم ئەم کامێرەی point to point ە و ئەو بابەتانەی لە کابینەی نوێ هەمووی دراوە خراوەتە خزمەتی کۆمپانیاوە هەمووی بۆ ئەوەیە ئیش بۆ کۆمپانیاکانیان بدۆزرێتەوە و هەروەها داهات بۆ کۆمپانیا کۆبکرێت. ئەگەر ئەم بەڕێزانەی لە ئەنجومەنی وەزیران، لە وەزارەتی ناوخۆ، لە پارێزگا، لە بەڕێوەبەرایەتیەکانی هاتوچۆ خزمەت و خزمەتکردنی هاوڵاتیان و بەرژەوەندی هاوڵاتیانیان مەبەست بوو، ئەوە پێویست بوو ئەم بڕیارە دوای ئەوەی ڕێگاکان بە دووسایی دەکرا، دوای ئەوە هۆکارەکانی خنکاندنی ئۆتۆمبێل و شۆفێرانی لەسەر دیاری ئەکرا، هێڵکاری و تابلۆ و هەموو بابەتەکانی لەسەر ڕێگایەکی تەندروست پێویستە دانرا، ئەهاتن لە ئەنجومەنی پارێزگای سلێمانیەوە ئەو جێگایانەی بە پێی توێژینەوە کە ڕووداوی هاتوچۆی زێر زۆر تیا ڕووەدا تەنها بۆ ئەو جێگایانە کامیرەیەک دابنرایە چەند کامیرەیەک دابنرایە کە ڕووداوی هاتوچۆ تیا زۆر ڕووەدا بۆ ئەوەی وە داهاتەکەشی بۆ حکومەت بوایە و لە خزمەتی ڕێگاوبانا خەرج بکرایە ئەوە ئەتوانرێ ناوی بنێی خزمەتی هاوڵاتیان نەک ئێستا هاوڵاتیەک لە گەرمیانەوە بە ڕێگای مەرگا دێ بۆ سلێمانی و هاوڵاتیەک لە چەمچەماڵەوە بە ڕێگای مەرگا بۆ سلێمانی و هاوڵاتیەک لە ڕانیە و دوکان و لە ڕانیە و لە قەڵادزێ و لە هەڵەبجەوە پێنجوێنەوە بێ بۆ سلێمانی لە چەندین شوێن کامیرەی بۆ دابنێت و تەباحەت بکرێتە گیرفانی گیرفانی ڕوو بڕوتێنیتەوە بۆ کۆمپانیا و بۆ شەخسەکانی کە بە پشتی کۆمپانیا دەن ئەمە بەڕاستی خزمەتکردنە و لای پێویستە لای هەموومان ڕوون بێ مەبەستەکە لێی خزمەتکردنی هاوڵاتیان نییە ئەگەر خزمەتکردنی هاوڵاتیان وایە پێویست بوو بە ڕێکاری یاسایی و قانونی و ئیداریە و تەندەرەکەی لە پارێزگای سلێمانیەوە بۆ بکرایە بەڵێ سوپاست دەکەم مامۆستا. بەڵام بەداخەوە بەو شێوازانە نەکراوە. سوپاست دەکەم. کاک ئیمان سەبارەت بە سنوورەکەی سنوورەکە یەکەم جە لە سنووری پارێزگەی سلێمانی ڕێگەکانی دەرەوەی شاریشە و ناو شاریشە قۆناغی یەکەم سلێمانی تاسڵوجە 12 کامێرایان بۆ داناوە هەر side ی شەش کامێرا 225 کامێرە کۆی گشتی سنووری پارێزگای سلێمانی هەڵەبجە ئیدارەی ڕاپەڕین و گەرمیان. بەڵێ دیاری کراوە دانانی 25 225 کامێرای چاودێری تیژڕەوی جێگیر point to point کە پێم خۆشە مامۆستا دواتر بۆمان ڕوون بکاتەوە کە مەبەستیان point to point چیە چونکە ئێستا ئاوێکی لێڵیان دروست کردووە دوێنێ برادەرێکی هاتوچۆ ئەیوت point to point ئەوە نییە کە لەم کامێرەیەدا تاگەیتە کامێرەکەی تر ئەگەر ماوەکەت بە زیاتر بڕی ئەوە تۆ عقوبە بدرێیت و غرامە بکری لە کامری دووەم هەروە لە کامێری سێم هەروە بۆ نمونە تۆ لە ڕێی دوکان دوانزە کامێری تایە لە هەر دوانزە کامێرەکەی داوە بەڵام ئێمە بەرزترین ڕێژەی خێرایی حسابەکەین بۆ نمونە تۆ لە هەموو کامێرەکان 110 115 120 ئەوان وتیان بەرزترین ڕێژەی خێرایی حساب دەکەن بەس کەمترین حساب ناکەن بۆ غەرامەکە. بەڵام ئێمە بۆ نمونە لە یەک کامێران 130 لێت داوە ئێمە بەس 130ەکەت بۆ حسابەکەین ئایا ئەمە پێوترێ point to point یانی ئاوێکی ڵێڵیان دروست کردو ئێستا هەر وازح نییە کە مەبەستی point چۆن ئیش ئەکا ئەم کامێرانە و ئەو هاوکێشەی کە لە پشتی کامێرەکەوەیە چۆن مامەڵە ئەکرێت لەگەڵیا بەڕاستی هیوادارم مامۆستا ئەوەمان بۆ ڕوون کاتەوە ڕێگاکانی دەروی پارێزگای سلێمانی هەڵەبجە ئیداری گەرمیان ئیداری ڕاپەڕین شەقامی 100 مەتری شەقامی 600 مەتری جا ئەو 100 مەتریان تێخستووە کە 10 ساڵە گۆرانی بە باڵای ئەڵێن ئێستش دروستیان نەکردووە کامێرەکەیان بۆ حازر کردووە لە ڕاستی ئەوەی کە جێ پرسیارە کاک حەکیم تۆ 225 کامێرە بۆ پارێزگایەکی بچووکی وەکو پارێزگای سلێمانی بۆ ڕێگە خراپانی کە هەتە بۆ سیارە بێ quality یانی کە هیچ کام سیاری لە دنیا scrap بکرێ. ئەیانەوێت scrap ی کەن نایەڵیت و لە ڕێی سووریاوە داغڵ دەکرد و ئەتێنات بۆ ئێرە و دابش دەکرد و ئەتفرۆشت بەسەر خەڵکا. یانی چی تۆ 225 کامێرە بۆ پارێزگایەکی زۆر بچووک وەکو پارێزگای سلێمانی یانی تۆ ئیلا ئەبێ هەر بی لە کامێرەیەک مەجالی تیا نییە ئاخر تۆ 225 کامێرە لە شوێنێکی بچووکی وەکو سلێمانیا ئەگەر لە خیلالی یەک تۆز خەیاڵت بڕوا هەر لێ داوە مەجالی تیا نییە زائیدن تۆ بەڕێوەبەرایەتی گشتی هاتوچۆی سلێمانی خۆی 94 کامێرەی هەبوو هەر کامێرێکی بە کامێرەی گەڕۆک. بەڵێ 75 ملیۆن دیناری پێدا و هەر کەس نازانێت کامێرەکە چی لێهاتووە بۆچی تۆ 94 کامێرەکەی خۆت کە 75 ملیۆن دینارت پێداوە لەسەر بودجەی گشتی هەر نازانی کامێرەکە چیت لێکردووە بەس کۆمپانیایەکە یەنی 225 کامێرە ئێدەیتە دەست بۆ ئەوەی خەڵک بڕوتێنیتەوە بەش بڵێ بۆ سەلامەتی هاتوچۆمە لە کاتێکا من ئێستەش لەوە تێنەگەشتم کە ئەم کۆمپانیایە چ ئیشێکی ئەوەندە عەزیمە کاکە بە حکومەتی هەرێمی کوردستان و بەڕێوەبەرایەتی گشتی هاتوچۆ ناکرێ یعنی ئەمە کامێرە دانێ سیستەمێک و network ێک دروست دەکات و تاو ئەمە بە حکومەتی هەرێمی کوردستان و بەڕێوەبەرایەتی گشتی هاتوچۆ نەکرا ئەی ئەم هەموو کامێری پێشووتر بۆ کڕیوە یعنی بۆ بە هەدەردانی سامانی گشتی ئەوەندە اعتیادیە یعنی ئەوەنە بە ئاسانی مامەڵی لەگەڵاکەن یعنی تۆ ئەگەر تەبەن ئەمە سەر بۆ شتی تری کێشە قوربان بەیانی جادەی کۆمپانیاش دروستەکەن جادێک دروستەکەن ئێرە بۆ شاری هەولێر تۆڵی جادەکە خراپە جادێکی باشت بۆ دروستەکە بە جادەکە ڕۆی حسابی تورکیات بۆکە فەرموو بە جادەکە ڕۆشتی پارەکەشمان بەرێ یعنی ئەمە سەرکێشان یەک شت زۆر جێ سەرنجە کاک حەکیم هیچ موئەسەسەیەک لەم وڵاتە لەگەڵم گرێبەستان نییە هیچ موئەسەسەیەک ئێمە لە فیدراسیۆنی ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی ساڵی پار ڕۆشتوین بەم یاداشتە یانزە خاڵیەوە ڕۆشتوینەتە لای بەڕێزان لە ئەنجومەنی پارێزگای سلێمانی ئەوە کۆبوونیان کرد و ڕەتیان کردەوە داواکاری گشتی وتیان ئێمە کتابمان کردو سێ جاریش دەختکردنەوەمان بۆ کردو قبوڵمان نییە پەرلەمانی کوردستان لە دوا لە هەشتی نوێی 2022 بە ئیمزای 16 کەس داوای کردووە کە دانیشتنێک سەبارەت بەم کامێرەیە بکرێ و دانیشتنەکە نەکراوە. دەستەی دەستپاکی بە هەمان مەوقیفەیە، وەزارەتی داد هەمان مەوقیفیان هەیە، یانی هیچ موئەسەسەیەک نییە لەم وڵاتە کە ئەم دانانی ئەم یانی دیفاع لەوە بکا. یانی من ئەوە بە دڵنیاییەوە ئەڵێم هیچ موئەسەسەیەکی قانوونی یاسایی لەو وڵاتە نییە کە تەحەمولی ئەوە بکا کە بڵێت ئەم گرێبەستەی کە کراوە لە نێوان وەزارەتی ناوخۆ و کۆمپانیاکە بۆ بەرژەوەندی گشتیە و هەدەفەکە هەدەفی پشت ئەم گرێبەستە بریتی نیە لە یانی تۆ ئەڵێ لە یەکێک لە بڕگەکانی گرێبەستەکە عەرزەیەک لە ناو بەڕێوەبەرایەتی گشتی هاتوچۆی سلێمانی بەشێک بۆ کۆمپانیاکە بە 300 مەتر پێ ئەدرێ و بینایەکیشی تا دروست کرێ بۆ کاروبارەکانی خۆی بەڕێوەبەرێ یانی تۆ وەرە عەرزەی حکومەت بە پارەی حکومەت دروستی بکە بێ بە کۆمپانیاکە ئەی تۆ خۆت چ کێشەیەکت هەیە کە هەمیشە ناکەی کە بینایەکی گەورە و گرانیشت دێ و یانی جگە لە ڕۆتین ئادیشێکی ترت نییە خێرت ناتوانی سەرپەرشتی دانانی کامێرەی هاتوچۆش بکەیت یانی بابەتەکە تەنیا بریتی نییە تەوان بەڕێوەبەرایەتی گشتی هاتوچۆی سلێمانی لایەنی جێبەجێکارە و شتێکی بەدەست نییە لە وەزارەتی ناوخۆ ئەمریکی بۆ ڕۆشتووە و لیژنەی دروست کردووە و باشە بەس وەکو وەکو مەسەلەی ئازادی ئێستا ئەو هەموو کامێرە بتەنرێ سنووری سلێمانی بۆ دەزگا ئەمنیەکان زۆر جار بۆ کۆنترۆڵکردنی خەڵکیش بەکە سوودی لێوە ناگیرێت بە دڵنیایی ڕاستە پێویستە جۆرێک لە چاودێری هەبێ بۆ ئەمنی بەڵام بەم شێوەیەش بەرتەسکردنەوەی ئازادی خەڵکیش نییە. پڕۆژە یاسایەکیان هەیە نازانم ئێستا گەشتووەتە چ قۆناغێک کە ئەبێ کامێرای ماڵانیش بە network ێکەوە بەسرێتەوە بە وەزارەتی ناوخۆ. ئەم برادەرانە ئەو سەرەی هێناویانە بۆ قۆرخکردنی داهات بۆ سەرکوتکردنی ئازادییەکان بۆ لێسەندنەوەی ماف لە خەڵکی هەرێمی کوردستان بە ئەجێندا هاتوون. یانی من دوێنێ گوێم لە کاک دیدار زێباری بوو ئەیوت ئێمە داواکەین یاسای بەدەستهێنانی مافی زانیاری هەموار بکرێتەوە. یانی لەو هەموو یاسا خراپەی هەرێمی کوردستان بۆ بە یاسای بەدەستهێنانی مافی زانیاری یاسای ڕۆژنامەگەری خۆیان لە کەمین ناوە بۆ یاسای ڕۆژنامەگەری تەعدیل کەنەوە بۆ ئێستا یاسای ڕێکخراوەکان تەعدیل کەنەوە یانی هەر یاسایەک بۆنی ئەوەی بێ کە ئازادیکی دابێ بە خەڵک بەتەمان تەعدیلی کەنەوە هەردا هەر کون و کەلەبەرێکیش لەو وڵاتە کە بێن ینی کاک حەکیم بابەتەکە بریتی نییە بە تەنیا لە ینی تۆ وەزیری حکومەتی هەرێمی کوردستان دێتە سەر تەلەڤزیۆن زۆر بەڕ و قایمی ئەڵێ ئێمە بە هیچ شێوەیەک زەریبەمان زیاد نەکردووە بەس ڕێکمان خستۆتەوە. من ئەتوانم ئایسە پانزە جۆر زەریبەت بۆ حساب بکەم کە چۆن زیادیان کردووە ڕسوماتیان چۆن زیاد کردووە چەند قات ڕسوماتیان زیاد کردووە لەبەرەوە بابەتی مافەکان بابەتی ئازادیەکان بابەتی داهات بابەتێکە کە لەم کابینەی حکوومەتی هەرێمی کوردستانە بە ئیتفاقی لایەنە پێکهێنەرەکانی ناو ئەنجومەنی وەزیران بە تایبەت سێ لایەنەرە پێکهێنەرە سەرەکیەکە زۆر بە ستراتیژێکی ڕوون و وازح مامەڵەی لەگەڵا ئەکەن کە دەست بەرن بۆ گیرفان و بۆ ئازادیەکانی خەڵک. باشە ئەگەر بە کورتی ئەو یانزە خاڵتان وەکو فیدراسیۆنی ڕێکخراوەکانی سلێمانی بە کورتی یانزە خاڵەکە چییە گەر ئاماژەیان پێ بدرێت سەر ئەو کامێرەی کامێرەکەیە وایە؟ بەڵێ بەڵێ چییە بە هەر کورتی یانزە بێ خاڵەکەی. سوپاسەکەم. خاڵی یەکەم زۆر بە کورتی بەڵێ. تەنیا بە بابەتی کامێرە ئێمە ناتوانین کۆنترۆڵی بابەتەکە بکەین. یاسای هاتوچۆ بگۆڕە، quality سەیارە بگۆڕە، quality ڕێگاوبان بگۆڕە. باشە. خاڵی دووەم. ئەو وڵاتانەی کە ئەم سیستەمی تیا جێبەجێکرێ نەدراوە بە کۆمپانیا، بەس ئەم برادەرانە کەم ئیشەکەن و کۆمپ ئەوە ئیشی حکومەت خۆیەتی. خاڵی سێیەم، زۆر بە ڕوونی ئەم گرێبەستە پێچەوانی ژمارە دووی ڕێنمایی ژمارە دووی ساڵی 2016 ی گرێبەستە حکومییەکانە کە ئەڵێ نابێ هیچ گرێبەستێک داهاتی گشتی تیا بەفیڕۆ بدرێ، ئەم گرێبەستە بەس دانیشتوون لە کەمین پیا بۆی داهاتی گشتی تیا بەفیڕۆ بن. خاڵی چوار، سەر لە بەری ئەم گرێبەستە لەبەر یەک خاڵ ئەتوانی بڵێ نایاساییە، چونکە تۆ کاتێ لە کامێرەی تاوانێک ئەکەی، تاوانەکەش بریتییە لە تۆ سەرپێچیت ئەنجام داوە، سەرپێچەکە چییە؟ غرامەیە، غرامەکە چۆن ئەدرێ بە کۆتی تایبەت؟ غرامە بدرێ بە یانی زۆر وازح لە بەپێی یاسای حکومەت. بە پێی یاسای هاتوچۆ لە بەندی یانزە بۆیە داواکاری گشتی ئەڵێ پێچەوانی بەندی یانزەیە. لە پێنج ناوەڕۆکی گرێبەستەکە بە شێوازێکە زۆر وازح بە هەدەردانی سامانی گشتی تیایە. 20 بە هەشتای تیایە لە قۆناغی دووەمە، 30 بە هەفتای تیایە بۆ کۆمپانیاکە لە قۆناغی یەکەمە. خاڵی شانزە هەر بەپێی ناوەڕۆکی گرێبەستەکە دانانی کامێرەکە لە سوودی کۆمپانیایەک یانی زۆر خزمەتگوزاریەکی کورتی پێشکەش ئەکا بەڵام لە بەرامبەرا سوودێکی یانی ئێجگا لە پێشی نەوتەیاتەوە بڕوا بکە یانی ئەم داهاتی کە لەم کامێراکەیان هاتوو نەوتە خاتی گیرفانی ئەوە هەواڵیان بیستووە کە نەوتەکەیان لە وشکیە یا گەڕاون بۆی داهاتی تر کۆکەنەوە بۆی بەسەر شانی خەڵکەوە ئەوە بکەن. دوو سیستەمی point to point ئایا سیستەمی point to point سیستەمێکی گونجاوە بۆ ئەوەی ئێمە کامێری چاودێری بۆ دابنین؟ خاڵی هەشت ئایا ئێمە quality ئۆتۆمبیل و ڕێگاوبانەکان و ڕێگەی کەلار و سلێمانی هی ئەوەیە کە تۆ ینی ڕێگەی کەلار و سلێمانی کە پینیکیان کراتنە بەردەم پەرلەمانی کوردستان وتیان لە خلالی 9 ساڵە 750 کەس لەو ڕێگا وەفاتی کردو تیا چووە ئێستا ژیرە تێوان نەبووە ڕێگەی چاکەن بەس غیرە تێوان نیە بچن لە ڕێگەیەک کە ئەزانن سەلامەتری ڕێگەی وەکو مامۆستا فەرمووی مەجالی یەک تۆز ئەوەی تایە کە ئەم کامێرەیە بۆ دانێن خاڵی نۆ یانی پرسیارەکە ئەمەیە، حکومەتی هەرێمی کوردستان کە خۆی کامێرەی هەبووە لە بەڕێوەبەرایەتی گشتی هاتوچۆ بۆ کامێرەکەی دانەناوە پەنای بردووەتە بەر کۆمپانیایەک بۆی کامێرەی بۆ دانێ. خاڵی دە، ئێمە بابەتەکە جا زۆر تخوا کاک حەکیم یەک مەجال ئێمە مەبەی. دوای مەجال دەدەم بەس بە کورتی باسی کەی بەڵێ. ئەم بابەتە وەڵا بۆ سەلامەتی گیانی هاوڵاتیانە بۆ کۆنترۆڵکردنی خێراییە کەس پێچەوانەی ئەمە نییە کەس کەس شەڕ لەگەڵ ئەم بابەتە ناکا بەڵام لە پێناوی چیا تۆ ئەمە ئەدەی بە کۆمپانیایەک و خۆشت لە ژێراوە شەریکە بی و دوو کۆمپانیا وەرێگرێ لە هەردوو زۆنەکە بە تەواوی نزیکی کەسی یەکەم بی هەردوو حیزبەکە لە ناو حکومەت. بەڵێ سوپاست دەکەم کاک دیلمان دە خولەکێک من ماوە سەبارەت بە one point to point ئەمە کارکردنی چۆنە چونکە سەوت هاتوچۆ دەڵێ ئێمە گەر بۆ نمونە لە سلێ تاسڵوجە سلێمانی شەش کامیرە بۆ side ێکیان دانراوە تۆ لە هەر شەشی موخالەفە بکەی ئەوان زۆرترینەکەت بۆ حیساب دەکەن ئەمە چۆنە؟ خۆی کامێرەی وەکو ئەوەی کاک عیمادیش پرسیاری کرد لەسەری point to point واتە تۆ لە خاڵی A ەوە بۆ خاڵی B بە چەندێک ئەم ماوەیە بڕی دابەشێکەنەوە بەسەر خێرایەکە بۆیان دەرەکەکە تۆ خێرا خێراتر لە خێرایی شەقامەکە لێت خوڕیەوە یاخود نا کامێری point to point نییە A و B و C بێ. تەنها A و B یە ئەمەشی کە باسەکە مەسەلەن شەش واتە کاڵەن شەش یعنی دوانزە کامێرەیە. بەڵێ هەر side ە و شەش. نا هەر side ەی شەش جووتە ئەگەر وابێ چونکە تۆ A بۆ B ئەوە دوو بە دوو کامێرە دانەیەک حساب کراوە تۆ بە درێژایی ئەم ڕێگایە وەکو خۆیان باسەکەن خۆیان ئەڵێن ئەشکرا ئەگەر شۆفێرێ لە هەموو کامێرەکان بە ئێمە هەر شەش دانەکەی بۆن منە ئەگەر هەر جارێک 70هزار غەرامە بێ هەر شەش 70 هزارەکەی بۆ حساب بکەین بەڵام نایین لە کوێ هەشتا ڕۆشتووە ئەوەیانی بۆ حسابەکەین بە یەک غەرامە باش یعنی هێشتا تۆزێ دەستیشان داگرتەوە وەکوی باسیەکەن بەگشتی ئەکرا کامێرەی point to point مەسەرەن پێش ئەوەی ئەمە بکەین ئێمە پێویستمان بە کۆمەڵێ شت بوو لە چی بکرابێ لە ڕێگاکان بۆ نمونە لە سەلامەتی هاتوچۆ هەر بۆ point to point خۆی پێویستی بە هێمای وازح و ڕوونە نەک لە بەدرێژای ڕێگاکە یەک هێما دەبێ ئەبێ بە بەردەوامی هێماکان تکرار بێتەوە لەسەر شەقامەکە هێما بێ و خەڵکی شارەزا بێت هەڵسەنگاندن بۆ ڕێگاکە بکە کە لە کوێیا خێرایی کەم ئەکرێتەوە لە کوێیا کرێتە 60 لە کوێیا کرێتە 50 لە کوێیا بە خێرایی نەوە ئەڕوا لە کوێ یعنی ئەبێ هەموو ئەمانە بە ڕوونی دیاری کرێ تۆ نەک مەسەلەن لە خێرایی سەتی لە پڕ هێمایەک یەتە بەردەمە نووسراوە 50 لە خێرایی سەتەوە بۆ 50 خێرایی دابەزان ئەمە لە قانونی دانانی هێما نییە چونکە خێرایی قانونی هەیە بۆ دابەزان و سەرخستنیشی یعنی ئەوە بەڵگەیە لەسەرەوەی هێماکانیش یعنی کێشە بۆ شۆفێر دروستەکە کە نازانێ چۆن ڕێگاکە بڕێ تا تووشی با بڵێین غەرامە نەبێ. باشە ئەو هێماکان ئەی quality ڕێگاکان quality ڕێگاکان بە هەمان شێوە ینی دیزاینی ڕێگامان مەسەلەن ڕێگەکانمان بەگشتی ناتوانین بڵێن ڕێگەی باشن. چونکە یعنی نمونەکانی تر لە وڵاتانی تر کە بینی و بەراوردێکی بە کوردستان زۆر جیاوازی زۆرە بە تایبەتی ناوچەی سلێمانی ڕێگەکانی زۆر خراپترە لە با بڵێین تا ناوچەی هەولێرەمانە ڕێگاکان بۆ خۆیان مەسەن هەندێک شوێنی هەیە ئەبێتە هۆی ینی هەڵی شۆفێر هەڵی بچووکی شۆفێر هەزم ناکە یعنی ئەبێتە هۆی کارەسات هەندێک جار بۆیە ڕێگاکان پێویستە بە شێوازێ دروستکرێن ئەگەر هەندێک وردە هەڵەشی لەسەر بکرێن نەبێتە هۆی گیانلەدەستدان و کارەساتی گەورە. quality شۆفێر با بڵێین ئۆتۆمبیلەکان بە هەمان شێوە ینی ئێمە ئێستا بۆ ئەم point to point ە مەسەرەن ئۆتۆمبیل لەسەر شەقام هەیە بێ بێ ژمارەیە ئۆتۆمبیل هەیە کە ژمارەی شارەکانی تری عێراقا ئۆتۆمبیل هەیە ژمارەکەی ساختەیە ئۆتۆمبێلە بێنین مۆدێلی 2012 و ژمارەی کاتی پێوەیە ئەم معادلەیە چۆن ڕێگەکەوێ ئەم ئەی ئەمانە چیە کرێ بۆ ئۆتۆمبێلی بێ سەرەتا بازگەیان داناوە ڕاستە خۆ پارەکەت لێ وەردەگرن. ئەگەر ئەمان ئەڵێن لە ئەخیر نوقتە بازگەیەکمان داناوە ئەگەر لە دوای کامێرەی یەکەمەوە پێچی کردەوە چوو بۆ ناحیەیەک وەنیە خۆ ئەمە ئەگەر U-turn ی کرد کە زانی سەبارەت بە سزا غەرامەیەکی زۆرە سزاکە 70,000 بۆ 250,000 دەست پێ دەکات زۆرە چۆنەوە؟ لە 70 هەزارەوە دەست پێکا یعنی تا 250 هەزار ئەڕوا ئەمە هەر بەپێی قانونەکەی کە گشتی هاتوچۆ لە هەولێرەوە کاتی خۆی تەنزیمی ئینەکان کراوە لە ساعت چەند و خێرە بۆ پێ ئەوە دانراوە ئێساوی کە باسە کرێ ئێستا بۆ نمونە هەر کامێرەیەک لە ڕۆژێکا لەوە پێشتر کاک بەختیار لە بەرنمەیەکە باسی کرد پێم وابوو ژمارەکە ڕەنگە 385 385 هەزار وایە ینی هەر بەو داهاتە عێراق و ئێرانیشمان بەخێوە کرد، بەڵام ئەگەر لە ڕۆژی 6000 دانە سەرپێچی بگرێ هەر هینەکە زۆر زۆرە. باشە بە کورتی ئێستا وا دەکات ڕووداوی هاتوچۆ کەم بێتەوە؟ چونکە ڕەنگە موخالەفەش هەیە لەلایەن هاوڵاتی لەلایەن شوفێرەوە. بە دڵنیایەوە ناکرێ ئێمە بڵێین هاوڵاتی گیرفانی تیایا نیە لەبەرئەوە پێویستە خێرا لێخوڕێ. بە دڵنیایەوە لێپرسینەوە شتێکی زۆر چاکە لەسەر شەقامەکان بکرێ بە دڵنیایەوە چاکردنی quality شۆفێر مەوزوعێکی زۆر گرنگە چاکردنی مۆڵەتی شۆفێری و گرنگیدان پێی و دروستکردنی شۆفێری ڕاستەقینە بۆ سەر شەقام کاریگەری زۆری هەبێت لەسەر کەمکردنەوەی ڕووداوی هاتوچۆ بەڵام بە تەنیا مەسەلەی point to point و خێرایی خێرایی بە تەنیا هۆکار نییە ئێمە ئەمە نەوێ ئەوە بزانن بە تەنیا هۆکار نییە بۆ کەمکردنەوەی ڕووداوی هاتوچۆ مەسەلەن لێخوڕین بە مەینۆشی، تێپەڕاندنی هەڵە، بەکارنەهێنانی کڵاوی ماتۆرسوار، پشتێنی سەلامەتی، یانی ئەمانە یان لێخوڕین بە بە ماندووێتی، یانی ئەمانە هەمووی هۆکارن بۆ کەمکردنەوەی قوربانی هاتوچۆ یان بمبورن بۆ زیادبوونی ڕووداوی هاتوچۆ. بۆیە یانی ئەکرا چەنێ گرنگی بەم point to point ە بدایە هەموو خاڵەکانی تر و سەرپێچیەکانی تری هاتوچۆش بە هەمان شێوە گرنگی پێ سوپاست بدەن. دەکەم مامۆستا کەریم دوو خولەکێکمان ماوە بۆ بەڕێزیشت وەکو دەڵێی هەرچی بە پوختی لات بوو لە خزمەتاین سەبارەت بە ڕێگاکان ڕێگای کەلار سلێمانی هەیە 58 ملیارێکی پێویستە ڕانیە دوکان هەیە ئەویش 60 ملیارێکی پێویستە سلێمانی کۆیە هەیە 250 ملیارێکی پێویستە بۆچی ئەو ڕێگا دوو side انە چاک ناکرێن یاخود ئەوەی کە بەڕێز وتت ڕسوماتی هاتوچۆ پێنج ساڵ جارێک ئێمە بەدواداچوومان کردبوو 193 ملیارە بەڵام یەک دیناری ناگەرێتەوە بۆ هاتوچۆ ئەوەی کە بە ناوی ڕێگاوبان وەردەگیرێ فەرموو گەر سەرنجێکیشت مابێ بۆ چیش بکرێ بۆ ڕەت تازە ڕەت دەکرێتەوە؟ ئەرکی ئەنجومەنی پارێزگای سلێمانیە لەسەر یاداشتی ئەندامانی ئەنجومەن و ئەرکی ئەندامانی ئەنجومەنە پێش سەرۆکایەتی ئەنجومەن و ئەنجومەن کە واژۆی ئەو یاداشتە بکەن بۆ بانگێشتکردنی پارێزگار، بەڕێوەبەری هاتوچۆ و هەروەها نوێنەری داواکاری گشتی و پرساندن بکرێ بۆ پارێزگار و بۆ بەڕێوەبەری هاتوچۆ، چونکە ئەم بابەتە نابێت تێپەڕێ و ئەنجومەنی پارێزگای سلێمانی ئەرکەکانی بەوە کۆتایی نەهاتووە بڕیاری داوە بە ڕاگرتن، ئەگەر ئەنجومەنی پارێزگا مەبەستی بێ پرساندن بۆ پارێزگار، بۆ بەڕێوەبەری هاتوچۆ، بۆ ئەو کەسانە بکرێ کە لە سنوورەکە جێبەجێکەری بڕیارەکەن یاخود جێبەجێکاری بڕیارەکەن، بۆیە هەتا بگاتەوەی خالەکردنی هەر بەرپرسێکی زۆر ئاساییە و بۆ ئەوەی بەرپرسانی دیکە ئەم پرۆژەیە ڕابگرن و داواکاری گشتیش بەوە دانەنیشێ بە نووسراوێک ئیتر بڵێ ئەم بابەتە نایاسایە، سکاڵا بجوێنێ لەسەر وەزارەتی ناوخۆ، سکاڵا بجوێنێ لەسەر کۆمپانیا، سکاڵا بجوێنێ لەگەڵ لەسەر بەرپرسانی ئیداری و هەروەها ئەرکی حزبەکانیشە کە نوێنەریان لە ئەنجومەنی وەزیرانا هەیە، هەر هیچ نەبێ ناڕەزایەتی خۆیان دەرببڕن، هەر هیچ نەبێ قسەی خۆیان هەبێ وەکو حزب، وەکو ئەوەی کە تیمێکی ئیداریە لەناو. ئەنجومەنی وەزیرانایە. لە هەرەمی دەسەڵاتی حکومەتا ئەم شتە کراوە، ئەم ئەم پرۆسەیە کراوە، ئەبینی بەشێک کادر لە خوارە ی حزبەکان وا خۆی پیشان ئەدا کە ئەم ئاگاداری نیە، حزبەکەی ئاگاداری نیە. ئەرکی نوێنەری ئەرکی هەموو هاوڵاتیانە هەموو لەسەر ئەم بابەتە بێینە دەنگ، بۆستین، قسەمان هەبێ و گوشار لەو لایەنانە بکەین کە دەسەڵاتیان هەیە بۆ ڕاگرتنی ئەم بابەتە و بەرپرسیارەتی هەموو کەسێک دیاری بکرێ. ئەگەر هەر کەسێک پێویستی کرد بدرێتە دادگا، بدرێتە دادگا، هەر کەسێک پێویستی کرد لە پۆستەکەی لاببرێ، لاببرێ و ئەرکی دادوەرە بەڕێزەکانە بەبێ بەبێ ئەملاولا بەرژەوەندی هاوڵاتیان لەبەر چاو بگرن و هەر سکاڵایەکیان لەم بابەتەوە بۆ هات بەرژەوەندی هاوڵاتیان بخەنە پێش بەرژەوەندی هەر بابەتێک و هەر پەیوەندیەک و هەر شتێکی دیکەوە و ئەرکی ڕاگەیاندنەکانە بەڕاستی کار لەسەر ئەوە بکەن کە هاوڵاتیان هەموومان هەموو لایەک گوشارێکی مەدەنی جەماوەری دروست بکرێ، ئەرکی ڕێکخراوەکانە قسەیان هەبێ لەم بابەتە، ئەرکی هەموو لایەکە بۆ ئەوەی ئەم بابەتە نەیەڵین بەم شێوازە تێپەڕێ، بۆ ئەوەی ئەم بابەتە ئەگەر کامێرەی point بە point یش دانرێت دوای تەواوکردنی هەموو ڕێگاکان بۆ بەستنەوەی سلێمانی بە تەواوی قەزا و ناحیەکانەوە بە دوو side ێکی جوان و ڕێک و تەواوی هێماکانی هاتوچۆ لەسەر دیاری کرابێ، دواجار لە ئەنجومەنی پارێزگاوە بڕیار لەسەر ئەو ناوچانە بەپێی توێژینەوەی هاتوچۆ و کەسانی شارەزا لەو بابەتە کە هۆکاری زۆری ڕووداوەکان لە هەنێ ناوچە تیژڕەویە کامیرە دابنرێ بۆ ئەو جێگایانە، بەڵام لەسەر ژێر چاودێری حکومەت و غرامەکەیشی بکرێتە چاک داهاتەکەیشی بکرێتە ئەوەی کە ڕێگاوبانەکانی پێ چاک بکرێت. بەم شێوازە ئەتوانین بڵێین خزمەتەکە. بەڵام لە ئێستادا کە ڕێگاکانمان وەکو ئاماژەم پێدا ڕێگای مەرگە هیچ هاتی هیچ خزمەتێکی تیا نییە تەنها بەرژەوەندی کۆمپانیایە و هەروەها هەمووشمان پێویستە بزانین کە ئەم کۆمپانیانە نزیکن لە دەسەڵاتداران ئەگەر نزیک نەبن بۆ لە ئەنجومەنی وەزیران و ئەمری بۆ دەرەچێ و فرمانی بۆ دەرەچێ بۆ وەزارەتی ناوخۆ ناوی دەبرێتەوە بۆ پارێزگا بخرێتە تەندەرەوە لە ئەنجومەنی پارێزگا دەنگی لەسەر بدرێت خۆ نوێنەر و خۆ ئەندامی فراکسیۆنەکانی ئەو لایەنانەی کە لە ئەنجومەنی وەزیرانن لە ئەنجومەنی پارێزگاکانیشا بوونیان هەیە بۆ پرس بە نوێنەرەکانی خۆشیان نەکراوە بۆ سپاس دەکەین مامۆستا. بابەتە بابەتێکی ئەو شاراوەیە و هیوادارین هەموو لایەکمان وەکو چۆن ئێمە گوشاری خۆمان ئەکەین بەشێک لە ئەندامانی ئەنجومەنی پارێزگا ئەمە چەندین جارە نووسراوەکەین یاداشت دەکەین و بەدواداچوونی بۆ بکەین هیوادارم تەواوی هاوڕێیانمان لە ئەنجومەنی پارێزگا خەمیان خەمی هاوڵاتیان بێت لەگەڵ دەنگی هاوڵاتیانا بن و ئەو یاداشتەی خراوەتە بەردەستیان واژووی بکەن و ئەگەر ئەو ئەندامانەیش واژووی نەکرێ ئێمە لە کۆنگرەی ڕۆژنامەوانییا بە سەراحەت هەموو ئەندامەکان لە درگایانە دێن هەر ئەندامێک واژووی نەکا ئامادەین ناوی فراکسیۆنەکە و تەنانەت ئەگەر بکرێ ناوی خۆیشی بڵاو بکەین. بەڵێ سوپاست دەکەم سوپاستان دەکەم سوپاس بۆ مامۆستا کەریم عەلی لە کەلارە هەروە کاک عیماد حەمید کاک دینمان حەمە نادر لە ستۆدیۆ سوپاسی ئامادەبوونتان دەکەم سوپاس بۆ بینەرانی بەڕێز سوپاس بۆ هاوکارانم خواتان لەگەڵ.